ئەمڕۆ لە شارۆچکەی کەلانی ناوەندی ئیدارەی کەرمیان بە سەرپەرشتی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان فیستیڤاڵی ڕەنگاڵەی پەیمانگای کۆمپیوتەری کەلار بەڕێوەچوو کە تایبەت بوو بە نمایشکردنی کەلوپەلی کوردەواری و کلتوری ئامانج لە سازدانی ئەو فیستیڤاڵەش بۆ زیندووکردنەوەی کلتوری کوردەواریە. ئەمە چوارەم فیستیڤاڵی زانستی و کلتوریمانە، دووەم فیستیڤاڵی کلتوری و دوو فیستیڤاڵی زانستیشمان کرد. ئەم ساڵ بەرنامان هەبوو کە فیستیڤاڵی زانستی بکەین، بەڵام بۆی قەیرانی داراییەوە نەمانتوانی. ئەم فیستیڤاڵی کلتوریشە بەرنامەکەی خەریب و فەشل بێنێ بەڕاستی لەبەر قەیرانی دارایی، چونکە هیچ بودجێ دیاری نەکراوە بۆ چالاکی پەروەردەکان. بەڵام خۆشبەختانە بەڕێزکە خوبا تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی کوردستان نەیشت ئیشەکەمان پەکی بکەوێ خەرجی فیستیڤاڵەکەی پێدای. چالاکیەکانی فیستیڤاڵەکە پێکهاتبوون لە کردنەوەی دیوەخانێکی کەلتوری، کردنەوەی پێشەنگایەکی ئەرشیفی پەیمانگای کۆمپیوتەری کەلار، کردنەوەی پێشەنگایەکی ئەرشیفی شوێنەوارە دێنینەکانی شاری کەلار، نمایشکردنی خواردنی کوردەواری و نمایشکردنی جلوبەرگی کوردەواری. ئێمە وەکو مۆدێلی جاران و زەمانی کۆن و خەریک برنج بژارکردن و ئەوانیش خەریکی گەنم پاکردن و ئەو شتانن. ئەمە گەنمە ئەی هەڕمێکم بە ئارت، ئەی هەڕم شتێکی خۆشە. من گۆرانی هەورامی هەڵێمەوە و خۆشم هەورامی نیم، بەڵام شانازی بە گۆرانی هەورامی وەکەمەوە. گۆرانەکان گۆرانی هەورامیمان و تۆ گۆرانی جافی شیتیایە. ئەمە گەنمە کوتاوە لەم فیستیڤاڵە باسی خواردنی کلتوریمان کردووە، هەموو جۆرە خواردنە کوردەواریەکانی تایە. ئێرە بۆ نمونە ئەمە خواردنی خوراوی پێ ئەڵێن یا بەربەسری، لە کۆی ئەم خواردنە زۆرەکرێت؟ ئەمە لە کۆیە زۆرترەکرێ؟ ئەمەش گەنما ئەو بریانیە، ئەوە قەرەخەرمانە، بەڵێ هەموو کوردەواریە. پەیمانگای کۆمپیوتەری کەلار لە ساڵی 2007ەوە دامەزراوە. سەرباری ئەوەی کە ساڵانە نزیکەی 200 قوتابی هەبووە، ساڵانە لە نێوەندی ئەو پەیمانگەدا فیستیڤاڵی زانستی و کلتوری بەڕێوە دەچێت. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.